هێسترێک لە نێو گومرگی شاری سلێمانی ماوەی دوو مانگە بە بڕیاری دادگا دەستبەسەر کراوە. چیرۆکێکی سەرنجڕاکێشی هەیە کە بەهۆی بێزمانیەوە ناتوانێ بیگێڕێتەوە. جگەری مریشکی لە ئێرانەوە بە قاچاق پێهێنراوە و دوای ئەوەی دەکەوێتە داوی پۆلیسەوە خاوەنەکەی هەڵدێت و هێسترەکە دەستی بەسەردا دەگیرێت. ئێمە وەکو ڕێکخراوەکەمان دوای ئاگاداربوونەوەمان لە هەژدەی دوو نووسراوێکمان بۆ بە ڕێبەرەتی گومرکی سلێمانی کرد. بە سوپاسەوە زۆر هاوکارمان بوون. هەوڵەدەین ئێمە کێشەی گومرکی شەندی ڕێنمایە، وانە هەیە ناتوانن بەڕاستی چی لەو ئاژەڵە بکەن، ناتوان چی لێ بکەن، ناتوان ئازادی کەن، ناشتوان ڕاستەوخۆ یعنی بگەڕن بە خاونەکەی. لەبەرەوە درێتە دادگاکان، دادگاکان شیشی دادگاکان دوا ئەکەوێت. لەبەرەوە ئێمە مەبەستمانە دوای ئەوەی وەرگرتنەوەی وەڵامی گومرکی سلێمانی بە دواچوون لە دادگاکان بکەین بۆ ئەوەی هەر نەبێ ئەو کارانە خێراتر بکەینەوە. زۆر هەوڵماندا لە نێو گومرگی سلێمانی وێنەی هێسترە دەست بەسەرکراوەکە بگرین، بەڵام ڕێگەمان پێ نەدرا. ئەو وێنانەیشی کە بە مۆبایل تۆمار کراون و دەست ڕوودا و کەوتون دۆخی هێسترەکە پیشان دەدات لەو شوێنەی دەستی بەسەردا گیراوە. ئێستا چارەنووسی ئەو بەستراوەتەوە بە بڕیاری دادگاوە. ئێمە داوا لە مەحکەماکەین خودی مەحکەمە کە بڕیارێک با، چونکە ساحبەگەی هەڵهاتووە، ئەو ئاژەڵە شیش گوناحێکی نییە. داوا لە مەحکەماکەین کە بە زووترین کات بڕیار بدات بە فرۆشتنەوەی ئەو ئاژەڵە لە ڕێگەی گومرک خۆیەوە بۆ گەڕانەوەی بڕی ئەو پارەی کە ئاژەڵەکە بێفرۆشتەوە بۆ حکوومەت و بۆ خزمەتکردنی کردی تەندروستی. هێسترەکە جگەلەوەی دەست بەسەر کراوە بەهۆی خراپی شوێنەکە و ئەو کورتانە قورسەی کە بەسەر شانەوێتی ڕەوشی تەندروستی باش نییە و ڕێگە نادرێت هیچ ڕێکخرا و کەسێک بیبینێت، تەنیا بە بیانووی ئەوەی کە دۆسیەکەی لە دادگایە و دەبێت دادگا بڕیاری کۆتایی لەسەر بدات. ئەم پەیکەرەی کە لە پشتی منەوەیە بەرهەمی پەیکەرتاشێکی کووردە کە دەیەوێت ئەوەوە بیر بهێنێتەوە کە بەشێک لە خەڵکی قەرزداری گوێدرێژەکانن. بەڵام چیرۆکی هێسترە دەست بەسەر کراوەکە تەواو پێچەوانەی ئەم پەیکەرەیە، چونکە ئەو جگەلەوەی کە خاوەنەکەی بەجێی هێشتووە لەبەردەم دادگاش قەرزداری کردووە. ساما بەشارەتی ڕوودا و سلێمانی.